حەدیثێکە کە ئیمامی ترمذی ئەیگەڕێتەوە، فەرمی حدیث حسن صحیح: لعن رسول الله صلى الله عليه وسلم الراشي والمرتشي. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەعنەتی کردووە لەو کەسانەی کە بەرتیل ئەدەن و لەو کەسانەشی کە بەرتیل وەرئەگرن. لە ڕیوایەتی تریشا ئەوانەشی کە هان لە بەینا واستەی بەینن. ئەڕوا کابرایەک گیری کردووە، معامەلەیەکی هەیە، لە دائیرەیەکا وەستاوە، ئەم ئەچێ بۆ لای ئەڵێ من ڕێگات پێ پیشان دەم چۆن حەل بکرێ، ئەڵێ چۆن؟ ئەڵێ کابرایەک هەیە 20 هەزاری پێ بدە بۆ تێکا. تەبعەن ئەوەش واستەی بەینە، ئەویش شتێک وەرەگرێ. ئەو ڕەشوە و بەرتیلە تاوانێکی زۆر گەورەیە، پێغەمبەر صلی اللە علیە وسلم لەعنەتی لێ کردووە. ئیمامی مسلم لە صحیحەکەیا لە جابری کوڕی عەبدوڵڵاوە ئەیگێڕێتەوە، ئەفەرموێ لعن رسول الله صلى الله عليه وسلم آكل الربا وموكله وكاتبه وشاهديه وقال هم سواء. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەعنەتی کردووە لەو کەسەی کە ڕیبا ئەخوا، لەو کەسەی ئەیداتە دەرخواردی. یانی کابرا پارە لە خەڵک وەرەگرێ، ئەڵێ من مەسەلەن دوای 3 مانگ ئەوەنەتە پێ ئەدەم، بەبێ ئەوەی هیچ معامەلەیەک بێ، بەبێ ئەوەی پارەی پێ ئەدەی تۆ ئەگەر ئەو لە قازانج و ئیشی پێوە بکا، لە قازانج و زەرەرا بەشدار بی، ئەمە ڕیبا نییە. بەڵام پارەی پێ ئەدەیت و ئەو ئەڵێ تۆ حیل لە زەرەر حەقت نەبێ و ئەوەنەت پێ ئەدەمە دوایی، ئەمە ڕیبایە. ئەوەی ئەیدا هەر ڕیبایە، ئەوەی ئەیکا ئیشەکە هەر ڕیبایە، و ئەوەشی کە ئەینوسێتەوە عەقدەکەی بەینیان ڕیبایە، و شایەتەکانیش، ئەمانە هەمووی بەری لەعنەتی پێغەمبەر کەوتوون صلی اللە علیه وسلم. طبعا ئەمە لەناو خەڵکیشە ئێستە باوە، جەنابتان ئەبینن ڕۆژێ لە کەلار و ڕۆژێ لە سمود و ڕۆژێ لە کفری و ڕۆژێ لە سلێمانی و ڕۆژێ لە هەر جارێ لە شارێک زەلامێک پەیا ئەبێ، خەڵکێکی زۆر پێی ئەخەڵەتێ و تووشی ئەو تاوانە ئەبن. ابن عباس ئەیگێڕێتەوە بۆمان، ئەفەرمێ لعن رسول الله صلى الله عليه وسلم المخنثين من الرجال والمترجلات من النساء. لە ڕیوایەتێکا المتشبهین من الرجال بالنساء والمتشبهات من النساء بالرجال، رواه البخاري. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەعنەتی لەو ئافرەتانە کردووە کە خۆیان ئەکەنە پیاو، یعنی تەسەڕوف پیاوەتی ئەکەن، وەکو پیاو ئەیانەوێ بینکەن، خۆیان وەکو پیاو پیشانەدەن لە لیباسیانە، لە هەڵسوکەوتیانە. و لەعنەتی خواش لەعنەتی خواشی کردووە لەو پیاوانەی کە خۆیان وەکو ژن پیشانەدەن. ئەمە ئێستا جاران پیاوێک تەبیعەتی ژنانەی بۆ خۆی دروستە کرد، وەکو ژن هەڵسوکەوتێ کرد، یا ژنێک وەکو پیاو هەڵسوکەوتێ کرد لە لیباسە، لە هەندێ شتە. ئێستا مشکیلە ئەوەیە هەر شکڵیشیان ئەگۆڕن، ئێستا ئاڵای بۆ بەرزەکەنەوە. سەیر کەن، یانی زۆر خەتەرە ئەم مەوزوعە و بە ئاشکراش ئێستا عەلەنی ئەکرێ و دیفاعیشی لێ ئەکرێ.